دیارە ئەمڕۆ دەستپێکردی دوم ڕۆژی خولی کردنەوەی خولی فۆتۆگرافیە لە ناوچەی گەرمیان و شاری کلار بە تایبەتی دیارەم خولا لە دوی هەشتی 2015 تاوەکو پێنجی مانگ دەخایەنێ کە چوار ڕۆژ دەکات بۆ فۆتۆگرافانی ناوچەی گەرمیان و شاری کلار و چواردەوری و لەگەڵ ئەوەشدا کۆمەڵێ بەشەکانی ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتیەکانی سەر بە سنوور ئیدارەی گەرمیان بەشدار ببن لەم خولا مەبەستی سەرەکی ئێمە کە ناوەندی وەرزشلاوانی کلار سەرپەرشتی ئەم خولە دەکات بەرزکردنەوەی ئاستی توانای ئەو فۆتۆگرافانەیە کە لە ناوچەی گەرمیان کاران و ئەکتیڤن لە بوارەکەدا و بە شێوازێکی زانستی و ئەکادمیانە تێگەشتنیان هەبێ بۆ دنیای فۆتۆگراف و ئێمە تەمەنا دەکەین هیوادارین ئەم خولا ببێتە مای ئەوەی کە پەرە بە بوارەکەیان بدا لە بواری فۆتۆگرافیدا.